كيكيك بولا خوين كاراني زانكو كا لا مراسيما كدا بارزگاري كركوك رايجان ليوا حسين منصور وراي أركا قرسكي سرشاني هاوكا زور پروشي دريجدان بو با خويندن تاوكولو ريگاشوا خزمات با گلو خاك بكات مراسيمي ماتميني و رزنناني فرماندي قارمانو خوينكاري زانكو ليوا حسين منصور با وسطاني دقيقيك بو جاني پاكي شهيدانو مارشي اي رقيب دستي پيكرت پاشان دکتور نجم الدین کریم پارێزگاری کەرکووک وتی چی پێشکەش کرد و تێیدا ئاماژەی بۆ کرد فەرماندە لیوا حوسێن منصور هەمیشە لە بیرەوەریماندا زیندوو دەمێنێتەوە ڕاشی گەیان لەگەڵ ئەوەی لیوا حوسێن منصور ئەرکێکی قورسی لەسەر شام بووە هاوکات ویستویەتی درێژە بە پرۆسەی خوێندنیش بدات لیوا حوسێن منصور پێویستی نەبوو بێت لێرە ناوی خۆی تۆمار بکات و بخوێنێت لوا بوو هەموو شتێکی هەبوو خەڵک هەر بە لیوا حوسێن منصوری جێناسی بەڵام ئەو دائیما نەیویست خۆی زیاتر پێبگەێنێ خۆی زیاتر فێر بکات بۆیە هات لێرە کە ناوی خۆی تۆمار کرد بۆ ئەوەی لە لەو ڕشتەیە کە ویستە بۆ ئەوش پێویستی بە وەرزش ملەتەکەمان چۆن بیریە کردەوە نەی ئەتوانی دانیشێت یەکشت بکات و بڵێ تر من هیچی ترم پێ ناکرێ پاشانو هەر لە مەراسیمی ماتەمینی و ڕێزلێنانی فەرماندە لیوا حوسێن منصور سەرۆکی دەستگای پەروەردەیی قەڵەم لە وتەیەکیدا باسی لە پەرۆشی شەهید کرد بۆ خوێندن کە ویستویەتی لە ڕێگەی زانستیشەوە خزمەتی زیاتر بە گەل و نیشتیمان بکات لێپرساوی کاروباری خوێندکارانیش لە زانکۆی قەڵەم ڕایگەیان شەهید لیوا حوسێن منصور لە ژیانی خۆیدا پێنج جار هەوڵی داوە خوێندنی باڵا بخوێنێت بەڵام بەهۆی ئەرکەکەیەوە نەیتوانیوە تەواوی بکات بەڕاستی بەپەرۆژ و بە خوێندن لە کۆلێژی ئێمەیە وەکو خۆی باسی کرد لەو کاتەیە فەرمووی کە پێنج جار تۆمە ناوی خۆم تۆمار کردووە لە کۆلێژەکانە بەڵام قسمەتی ئەوم نەبووە نەمتوانیوە دەرفەتی ئەوەی کە خوێندنەکەم تەواو کەم بەهۆی ئەوەی کە بەرگریم کردووە لە کوردستانایە لە خاکی کوردستانایە بۆیە ئەم جارە خۆم بە پێشحازانی لە سنووری کەرکووکا بم و لە کۆلێژەکا بخوێنم لە سنووری کەرکووکا بێت بنەماڵی شەهیدی فەرماندەش لیوا حوسێن منصور لە پای دڵسۆزی کەرکووچەکان بۆ خانەوادەی شەهیدان ڕایگەیاند ڕێخستنی مەراسیمی جۆراوجۆر و ئامادەبوونی هاوڵاتیان مانای وەفای کەرکووچەکانە بۆ شەهیدان و ڕێبازەکەیان ئەڵبەتە ئەمە هەستی شاری سمبولێک بوو بۆ شاری کەرکووک هەمووی و ڕێزلێنان و تەقدیریان بۆ ئەو تەسحیە کە ئەم شەهیدەمان داوێتی شەهیدی ئێمە نەبووە ئەڵبەتە هی هەموو کوردستان بووە پێزانینمان هەیە پێوەکو خانەوادە دڵخۆشکەرەیەکە بۆمان کە خەڵکی کوردستان و خەڵکی کەرکووک ئەو وەفاداریان دەربڕیوە بۆ ئەم شەهیدە بەم مەراسیمە لە کۆتایی مەراسیمی ماتەمینی و ڕێزلێنانی شەهیدی فەرماندە لیوا حوسێن منصور قەڵغانی دەستگای پەروەردەیی قەڵەم بەخشرایە دکتۆر نەجم الدین کەریم پارێزگاری کەرکووک هاوکات قەڵغان و بڕوانامەی ڕێزلێنانیش بەخشرایە بنەماڵەی شەهید لیوا حوسێن منصور دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک ئەمڕۆ لە قەزای چەمچەماڵ شەهید کەنعان عوسمان بە خاک سپێردرا کاڵ